هێرشی درۆنەکان ئێران بۆ سەر کوردستان کێبڕیاری دا و موشەکەکان لەکوێوە ئاراستەکران بەچەندێک موشەکەکان گەیشتنە بنکە و بارگاکانی دیموکرات و کۆمەڵە لەماوەی تەنها دوو کاتژمێردا سوپای پاسداران 41 درۆنی بۆمب ڕێژکرا و 31 موشەکی باڵیستیان نا بەو ئامانجە کوردیانەی باشووری کوردستانەوە کە پارتە بەرهەڵسکارەکانی ڕۆژهەڵاتی تێدا بوون و لەو 41 درۆنەش 32 دانەیان ئامانجەکەیان پێکا بەپێی زانیاریەکان موشەکە باڵیستیەکان لە 31 دانا تەنها یەک دانەیان نزیک بۆتەوە لە ئامانجەکەی و ئەوانی تر تەنانەت نزیکیش نەبوون لە ئامانجەکانیان ئێستا پرسیارەکە ئەوەیە ئەو موشەکانە لەکوێوە ئاراستەکراون و بۆچی درۆنەکان ئامانجەکانیان پێکا و موشەکەکان کوێر بوون درۆنە ئێرانیەکان دروستکراوی پەیمانگای فەتحی سەرباز سوپایە و مێژووی دروستکردن و بیرۆکەکانیان دەگەڕێتەوە بۆ سەرەتاکانی سەرهەڵدانی کۆرۆنا لەو کاتەدا ئەندازیارە ئێرانیەکانی سوپای پاسداران بە سوودبینی لەو بێدەنگیەی باڵی بەسەر دنیادا کێشا بوو لە شوێنێکی چەپ و دوورەدەستی باکووری تارانی پایتەخت و لە سەربازگەیەکی ژێرزەمینی داخراو ئەو درۆنانەیان دروست کرد و یەکەمین تاقیکردنەوەش لە مانگی نیسانی ساڵی 2021 کە درۆنەکان نێردران بۆ هێزە جیهادیەکانی کرتی غەزە و لە ئەنجامیشدا شەڕ و گەمارۆیەکی قورسی سوپای ئیزرائیلی لێکەوتەوە بەپێی هەندێک زانیاری کە ئەو کاتە لە فەڵستین بڵاوکرانەوە ئەو درۆنانە بەبێ GPS کار ناکەن و دەبێت پێشتر لە شوێنی ئامانج یان نزیکی نیشاندەرێکیان بۆ دابنرێت هەر بۆیە دەگوترێت ئەوەی لە چەند ڕۆژی ڕابردوو لە بارگاکانی دیموکرات و کۆمەڵە ڕوویدا بە هەمان چەشن بووە و پێشتر نیشاندەریان لەنێو ئەو بارگایانە بۆ دانراوە و هەر ئەوەش هۆکاری وردی پێکانەکانیان بووە بەڵام هەرچی موشەکە باڵیستەکانە بەهۆی کەمتواناییان و نەبوونی پرۆگرامی زیرەک تەنانەت یەک دانشیان نەتوانرا ئامانجەکانیان پێبپێکرێت بەپێی هەندێک زانیاری درۆنەکان لەنێو ڕۆژهەڵاتی کوردستان و لەنێو سەربازگەیەکی تایبەت ئاراستەکراون کە دەکەونە سەر سنوور لە ناوچەی هەورامان و هەندێکی تریشیان لە نزیک بانەوە ئاراستەکراون بەڵام موشەکەکان 5 دانەیان لە کرماشان و بەشەکەی تریشیان لە نزیک ئورمیەوە ئاراستەکراون دەسەڵدارانی ئێرانی دەڵێن ئەو هێرشانە لەخۆ نەبوون و بەپێی ڕێککەوتنێکی تایبەتی تاران و هەولێر و وەزارەتی ناوخۆ کە لە مانگی 5 ئەم ساڵ لە کاتی سەردانی وەزیری ناوخۆ واژۆکراوە ئەنجام دراون و لە ڕێککەوتنەکەشدا دەستی ئێرانیەکان واڵاکراوە لەبەرامبەر ڕووبەڕووبوونەوەی هەر مەترسیەک بۆ سەر وڵاتەکەیان لەنێو کوردستانەوە بەڵام وەزیری ناوخۆ ئەو دەنگۆی ڕەت دەکاتەوە و دەڵێت هیچ کات ئێرانیەکان بۆ بەزاندنی سنوورەکانمان پرسیان پێنەکردووین بەزاندنی ئاسمانی هەرێم لەلایەن درۆنەکانی ئێرانەوە لە کاتێکدایە تا ئێستا ئاسمانی عێراق و هەرێم لەژێردەستی ئەمریکیەکاندایە و ئەوان بەرپرسیارن لە پاراستنی